بشێوه و دیزاینا دێرینەکەی جارانی نۆژەنی بکەنەوە. بەڕێوەبەری شوێنەواری گەرمیانیش ڕای دەگەیەنێت نۆژەنکردنەوەی ئەو بازاڕەیان لە پلاندایە و بەم زووانە نۆژەن دەکرێتەوە. ئێرە بازاڕی قەیسەری کۆنی کفریە. ئەگەرچی لە سەدەکانی ڕابردوودا ئەم بازاڕە ناوەندێکی گرنگ بووە بۆ بازرگانیکردن لە نێوان پارێزگای بەغدا و دەسەڵاتی ئەو دەمەی قەڵاچۆڵاندا، بەڵام لە ئێستادا تەنها چاوی چاوەڕوانی لە حکومەتی هەرێمی کوردستانە بۆ نۆژەنکردنەوەی دوکانەکانی. هاوڵاتیانی قەزای کفریش مێژووی ئەم بازاڕە بە بەشێک لە ناسنامەی شارەکەیان دەزانن، بۆیە داواکارن لە حکومەت و لایەنی پەیوەندیدار بە هەمان شێوە و دیزاینە دێرینەکەی جارانی کاری نۆژەنکردنەوەی بۆ ئەنجام بدرێت. کفری شارێکی زۆر کۆنەوە ئەم قەیسەری کفری، یانی ناسنامەی کفری ئەم قەیسەری زانێ لە بڕۆ لە هەموو شێرەکان قەڵای کەرکووکیان خاص کردە، خەریکی خاصەکان قەیسەریەکەی هەولێریان خاص کردی، یعنی هەموو قەیسەریەکان ئەوەی قەیسەری کۆنی هەیە خاص کردیا داواکەن لە حکومەتی هەرێمی کوردستان چاوی بەم قەیسەریە بخشێنێتەوە لەبەر ئەوەی ناسنامەی کفری ئەم قەیسەری زانە. وڵای ئێمە داواکاریمان لە حکومەتی هەرێمی کوردستانە ئەگە بتوانێت ئەو قەیسەریمان بۆ نۆژەن بکاتە، چونکە ئەو قەیسەری کفریە تاریخی زۆر زۆر کۆنی هەیە. یعنی ئەگەڕێتەوە بۆ ئۆکسەوە باسێکن لەسەر چاوەکان 150 ساڵ پێش ئێستاکراوە، باشتر ئەو قەیسەریە نۆژەن بکەنەوە. لە بنەوەی چەند پەرپرسێکی شەهات بۆ کفریت وعدی ئەوەی پێماندا کە نۆژەنی کەنەوە، بەستا ئێستاکە هیچ شتێکی بۆ نەکراوە. وەک وڵاتیانی شارەکە ئاماژەی بۆ دەکەن ئەوان لە کاتی سەردانیکردنی لێپرساوانی حزبی و حکومی بۆ شارەکەیان داواکاری سەرەکیان کاری نۆژەنکردنەوەی بازاڕە کۆنەکەیان بووە، بەڵام لە ئێستادا نیگەرانی ئەوەن کە ئەو بازاڕە جگەلەوەی کە بە هەمان شێوە دێرینەکەی جارانی وەکو خۆی ماوەتەوە بەشێکی زۆرشی داڕووخاوە. لای خۆشیەوە بەڕێوەبەری شوێنەواری گەرمیان ڕای دەگەنێ ئەوان وەکو شوێنەواری گەرمیان پلانی تەواویان بۆ داناوە لە داهاتوویەکی نزیکدا کاری نۆژەنکردنەوەی بۆ ئەنجام دەدەن. سەبارەت بە قەیسەری کفری، یعنی قەیسەری و کاروانسەرا بڵێن، ئەمە مێژۆکەی ئەگەڕێتەوە بۆ 1600ەکان بەپێی ئەو سەرچاوانەی ئێمە لە لامانەوە توانین لەسەری بدوێن، بەڵام دیارە پێشتریش کفری هەشار بووە و دیارە ناوەندێکی بازرگانی بووە لە سەردەمی خۆیە، دیارە ئیسە بووەتە شوێنەوار، چکە بە پێی یاسا هەموو شتێ 100 ساڵی بەسەراتوو ئەبێتە شوێنەوار. ئێمە لە دێر زمانەوە هەوڵی نۆژەنکردنەوەیماندا ئەم بازاڕە و هاوڵاتیانیش حەقی خۆیان ئیس، ئێمە چەندین جار کە تیمەکان تێن بۆ کەشفکردن و بۆ شتووەمانە خەڵ گاڵتەمان بێگا، حەقی خۆیانش کە چەندین ساڵ ئێمە هەوڵمانداوە ئەم بازاڕە نۆژەن بکرێتەوە. بەڵام خۆشبەختانە من ئەلە عێراکەوە بە هەموو بینەران، هەموو هاوڵاتیان، هەموو شوێنەوار دۆستانی ڕاگەیێنم بە قەیسەری و بازاڕی کفری کەوتووەتە بواری جێبەجێکردنەوە. پشتگوێخستنی ئەم بازاڕە کاڵبوونەوەی شوێنەوارە، نەمانی شوێنەواریش سرڕینەوەی ناسنامەی نەتەوایەتی قەزای کفریە. لە قەزای کفریەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. پێش کۆتایی سەردێڕی هاوڵەکانتان میر دەهێنمەوە. جێگری سەرۆکی هەرێمی کوردستان لەگەڵ سکرتێر و سەرۆکی 11 حزبی ئەنجومەنی